1% مەسەلەن زۆر برسیە، مەسەلەن عەسەبیە، کاردانەوەی توندە. دەستخۆشیی زۆر لە تەڵەبات دەکەین لۆ دابینکردنی ئەو پاسە کە هەم دەتوانین ئاو بخۆینەوە، هەم پشوێکی زۆر بدەین، هەم ئامێری فێرنکەرەوەشی تێدایە و هەروەها دەتوانین کۆمپانیاکانی تریش بێن دانیشن و پشوو وەرگرن. دەستخۆشی و هەروەها خەڵک زۆر لەگەرمان هاوکارە تا ڕادەیەکی زۆر دەتوانم بڵێم. هەندێک کات دەچینە لای مشتری، لە هەمان کاتدا ئاومان پێدەدەن، مەسەلەن خواردنێکی میوەمان دەدەنێ، زۆر بەڕێزەوە لەگەرمان هەڵسوکەوت دەکەن. و هەندێکیش هەیە 1% مەسەلەن زۆر برسیە، مەسەلەن عەسەبیە، کاردانەوەی توندە، بەڵام ئەمە لە هەمان کاتدا زۆر بەڕێزەوە لەگەڵی. زۆر پابەندین بە ڕێنمایەکانی ئەم تەڵەبات و هەم هاتوچۆ و داوام لە هەموو هاوڕێکانمە لە هەموو کۆمپانیاکان پابەند بن بە ڕێنمایەکان، هەم لەلایەنی کڵاوە، هەم کەساری چۆک و هەم کەساری مەسەلەن دەست و چۆک ببەستن و چونکە بەخۆ دەزانی لە ماڵەوە چەندەها کەسەیە، مەسەلەن خێزانەکانمان چاوەڕێمان دەکەن بچینەوە ماڵەوە.